لە دەرچوانی کۆلێژ و پەیمانگەکانی کەرکوک بدەنەوە. هاوکات نوێنەرێکی کەرکووکیش لە پەرلەمانی عێراق ڕایگەیاند لەگەڵ پەسەندکردنی بودجەی ساڵی 2015 هەوڵی جددی دەدەن بۆ زیادکردنی پشکی شاری کەرکووک لە دامەزراندن. بەهۆی سیاسەتی دەسەڵاتەیەک لە دوایەکەکانی عێراق، شاری کەرکووک بەردەوام لە زۆربەی ڕووەکانەوە پشتگوێ خراوە و لە پشکی دامەزراندنیشدا بە هەمان شێوە. دانیشتوانی شارەکەش داواکارن ئاوڕی جددیتر لەو کێشەیە بدرێتەوە. بەو پێی حکوومەتی هەرێمی کوردستانیش بە پی پێویست ئاوڕ لە کەرکووک ناداتەوە و لە ئاس دەرچوانی کۆلیژ و پەیمانگەکانی شارەکە نییە. پشکی کەرکووکیش وەکو پێویست نییە و زۆر کەمە. ساڵ بە ساڵ پێویستیمان بە ڕێژەی دامەزراندنی زیاترا، هەر لە ڕوانگەی ئەمساڵ کە بۆ 130 پلەی وەزیفی زیاتر لە 600 کەس کە چەند اختیساسێکیش بوو نەکەم و اختیساسەکان چەندها کەس تەقدیمی کردوە، 600 بۆ 600 کەس تەقدیمی کرد، تەنها 130 کەس دەرچوو بۆ ئەو پلە وەزیفیە. بۆیە داواکەین کە حکوومەتی فیدرال جارێکی کە چاو بخشێنێتەوە بە پرۆسەکانی خوێندن لەم شارە، ئەو دەرچوانانی کە هەمان جار زۆرن پێویستەکە پشکەکە زیاد بکرێت. نوێنەرێکی پارێزگای کەرکووکیش لە ئەنجومەنی نوێنەرانی عێراق ئاشکرای کرد لەگەڵ پەسەندکردنی بودجەدا هەوڵی جددی دەدەن بۆ زیادکردنی پشکی شاری کەرکووک لە دامەزراندنی دەرچوانی زانکۆ و پەیمانگاکاندا، هەروەک هەوڵیش دەدەن ڕەچاوی دابەشبوون و پۆڵێنی نەتەوە و پێکاتەکانی شارەکە لە دامەزراندندا بکرێت تا هیچ لایەک بێبەش نەبێت. داکۆکی لەسەر مافی دەرچوانی شارەکەمان دەکەینەوە بۆ ئەوەی بتوانین لە ئەم ساڵە ژمارەیەکی باش لە دەرچوانی پەیمانگا و زانکۆکان جیهان بکرێتەوە و تەوزیف بکرێن لە نێو مؤسساتی دەوڵەتایە. بەداخەوە لە ساڵانی پێشووتر گەنجانمان لە دەرچوانی زانکۆم پەیمانگەکان زۆر بێبەشکراون. ژمارەیەکی زۆر خەڵکی بێکارمان هەیە لەم شارەیە کە دەرچوون لە زانکۆ و پەیمانگەکان، بەڵام تا ئێستا جیهان نەکراوەتەوە. هاوکات چالاکوانێکی کۆمەڵی مەدەنیش ئاماژی بووە کرد ناکرێت سەرجەم هاوڵاتیان لەسەر میلاکی حکومەت دابمەزرێن، بەڵکو پێویستە دەرچوانی زانکۆ و پەیمانگاکان کار بۆ ئەوە بکەن تا لە ڕێی کرتی تایبەتیشدا هەلی کار بەدەست بهێنن. ناکرێ هەموو دەرچوان لە یەک کەرتاکە کەرتی حکومیە کار بکەن، بەڵکو دەبێت کەرتی تایبەت بەگەڕخستنی یاسای خانشینی بۆ بکرێ و ئەو شەریکە نەوتیانەی کە لە ئێستا لە کەرکووکا هەن ئەولەویاتی دامەزراندن بۆ خەڵکی کەرکووک و ناوچەکە بێ و لە هەمووی گرنگتر بابڵینکرانەوەی دەرگایەک لە بەردەم کۆمپانیا و منشعات و مۆسساتی گەورەی عالەمی بۆ ئەوەی لەمە بە دواگەنجانی کەرکووک پاش تەخەڕوجیان پێویستیان بەوە نەبێ هەمیشە پەلاماری دەستگا حکومیەکان بدەن. ساڵانە ژمارەی دەرچوانی زانکۆ و پەیمانگەکان لە کەرکووک زیاد دەکات و زۆر بەشیاندا نامەزرێن. لە ئێستاشدا دوای پێکهێنانی حکومەتی نیشتیمانی بنکە فراوان لەلایەن حەیدەر عەبادییەوە کە گۆڕانکاریەکی بەرچاو لە پێکهاتە و سیاسەتەکانی کابینەکەیدا بەدی دەکرێت. ئەو دەرچوانەش ئومێدەوارین هاوشێوە شارەکانی دیکە مامەڵا لەگەڵ کەرکووک بکەن و چی دیکە فەرامۆش نەکرێت. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. وەزارەتی خوێندنی باڵای حکوومەتی هەرێمی کوردستان بڕیاریدا خوێندکارە کەرکووکیانە بە سیستەمی میوانداری وەربگرێت کە لە زانکۆ